کاتتان باش بەڕێزان. ئەزانن ئەو هەفتەی ڕابردوو یان ئەو چەند ڕۆژە لە سلێمانی، دەڤەری سلێمانی، دوسێ خۆکوشتن ڕوویدا کە جێگای پرسیارە، یعنی ئەو خەڵکە بۆ غۆندە خۆی دەکوژیتن. دوو، لە هەولێر سەردار ئازاتێ، کابرایەکی بزنسە، فامیلی گۆردنیان لێ گاردن، فامیلی گاردنیان لێ دەڵێ لێم داگیر کرا، 1 ملیۆن دۆلاری لێم خورایە. کابرایەکی کە هاتیە ئەویش دەڵێ ناڕاز نیە و نازانم کۆ. ئیتر بەهەرحاڵ ئەو سەردار ئازادە کۆن خەڵکەشی ناڕازی بوو بە پا ئێستر بەو امتلاکاتانەی کە دایان پێ ڕکلامی لۆ پارتی دەکرد، ملیۆنێک دۆلاریان لێ خوارد. کچەکیان مۆدیل هینا میریان لە دەڤەری سلێمانی بە کردیانە پارەی پیرۆزبایی 31ی ئابی ئەکرد، نازانم چ. ئێستا ئەسخاون پارەکانیان زۆربەی لێ خواردیە، دەست بە فینگە فینگ دەکات. فاروق ڕەفیقیان هینا، هەر بە خۆیان بڕوا بکەوە سوک و ڕسوای دەکەن، هەر بە خۆیان سوک و ڕسوای دەکەن. من دوێنێ ئەوەی کادیرێکی مامناوەندی پارتی وە ئیهانەی کردیە، جواب لە بۆ منیش دەنێرن، هەر بە خۆیان درێوان بوای لێکرایە، یعنی تر بە دەستی دوو دەنێرن، خۆ دیڕێک نایکەن. هێمن لەهۆنی بڕوا بکەن 6 مانگ بوو لە دوو تەلەفۆنی باوکی گەڕامدا. ئەوە هەر پارتیەکان بە خۆیان بە دەستی دوو تەلەفۆنی باوکی و کۆمەڵک وێنان لۆ ناردم. ئی کچەکی باشە، هەر بە خۆیان لەولا دەیان هینن، لەولا ڕسوایان دەکەن. بەڕێزان سیرکەن عارف ڕژدی، عارف ڕژدی کە بۆ یەک پارتی دنیایەک مەسول کۆمیتە و ئەندام کۆمیتە و ئەوانەی لە بۆ پارتی برد. چێخوا مبارەک ئەو کابرایە ماوەیەک اهتمامیان پێدا، ئێستا بزر بوو. ڕێباز حەملان، ڕاستە ڕێباز حەملان ئێستا بوویتە وەکیل وەزیری ناوەخۆ و خۆتان دەزانن، بڕوا بکەن ئێمە ئاگادارین، خۆتان دەزانن ئەو خەبەرانە هەموو لە کنەما ئینتلاق دەکاتن و چەند ڕۆژ بەر لەوەی ڕوو بدا ئێمە ڕوتمان ڕوو دەدا و مەسرور بە ئەوەی دەرێ حکوومەت عێراق قبوڵی نەبوو. یعنی ئەو دەمیش باسمان کرد کە جێگری مەسرور بوو لە بواری ئابووری، ئەو کەسە سووکە جێگری مەسرور بوو. ڕاستە لە بۆ منافسی قوبادیان دانا، بەس جێگری مەسروریش بوو. بەغدا قبوڵی نەکرد و مەسرور بە شخصی خۆی داوای لێ کرد. هەمە خۆ هەفتەیەک دەبێ بابسمان کرد. ئەو هەموو گۆڕانەی هینە، بڕوا بکەن لە بۆ تڕۆکردن بردیتیانە وێندەر، ڕێک ڕێک وەک مەسعود حەیدەری لێ دەکەن، دەیکەنە قەشمەر. دوای ئەوە چۆن مەسعود حەیدەری هەستە هینایتە دەیکەنە ئەفسەرێکی پاراستن لە گەرمیان، ئەفسەرێکی پاراستن، وەکیل وەزیر بوو، کردیانە دز و بە ئەولا ئەولا و هەر بەوانە نەدەدەنە من هاوڕێن. خۆ من مەسعود حەیدەری شەر من خەبەرەکەم بڵاو کردەوە کە لەسەر گەندەڵی و بڕوا بکە هەر پارتیەکان بە دەستی دوو دەنێ. ئەم شکاکە وەردەگرم والا دەخەمە ناو جیرفانم لۆ دەگەرم ئێوەش، یعنی هەر ئەوان دەدەنە من دەڵێن لیدا. ئەمن باش دەزانم، بەس ئەمش خەبەرە، یعنی خەبەرە بەڕاستی دێتە دەستم لە خۆم بڵاو دەکەمەوە. محەممەد عادی بڕوا بکەن خەڵکێکی زۆری پشدەر و کەڵک و ئەوانەی لۆ پارتی برد، وایانە محەممەد کردە پارتی، جێگری بواری تەندروستی مەسروری بوو، چی لێ هات؟ ئازاد جندیانی ئەی هەوال مەسوری هەموو ڕایگەیاندنی یەکێتی بوو، فریان دامارێ. بەڕێزان لە بەوەم نییە، ئەو پارتیە یەک شتی باشە، ڕێک وەکو ئافرەتی لەش فرۆش مامەڵە لەگاوانە دەکات، یان وەکو ئەو ئافرەتانەی کە لە دویان دەگەڕێتن هەتاوەکو قناعیان دەکەن، هەر شەوەک دوو شەوە دای ئەوە جڕتیان لێبەرەدا، فڕێیان دەدا، سوک و سەلیمیان دەکا، هەمویان وایان لێکرد. بۆیە تەنیا ئەو ئینسان کادیرەشی دیاریەشێتی ڕۆژێک بەمنی گوت، گوتی ئەوەندە بێزار بووم لە چێتی ویستم ببمە پارتی. گوتی خزمەکمان هەیە بەرپرسێکی باڵای سەربازی، گوتی کورە نەکەی بێی هەتا لەوێن دەری سەنگ و قەدرت هەیە، بێ ناو پارتی دەبیە پەڕۆی بەگوو کاتە چۆ.